ئەمڕۆ نەوەڵا من خۆم هەر نایخۆم یاپراخ. تۆ نایخۆی؟ نەوەڵا. یانی لە بەرەی ئەو پیاوانەی کە ڕقیان لە یاپراخە. ئەرە وەڵا. بە هەر شوێنێکا تێئەپەڕی کانیەک تەقیوە و ژمارەی هاوڵاتی وەستاون تاوکو وێنەی لەگەڵا بگرن. دیمەنەکان ئەمەنە جوان و دڵڕفێنە تاقەتێ نییە بەجێی بهێڵی. ئەوەی کە هەیە لێستا بارانیش ئەبارێ، بەڵام هاوڵاتیان ناوەستن لەوەی کە سەردانی ئەم کانیاوانە نەکەن، لە چەند شوێنێکی جیاواز لە ناوچەی شارباژێڕا و لە ناوچەکانی دیکەی کوردستانیشا کانیاوەکان تەقیون، دیمەنی جوانیان بەخشیوە بە سروشتی کوردستان. لێرە خێزانێکی لێ پێم خۆشە بچمە لایان، سڵاوتان لێبێ، بارانە و بەڵام هاتوونەتە بەر بارانەکەش ناڕۆنەوە. بارانی بەهارە خۆشە، کێشەی نییە. خۆشە ئەچێ هەر شوێنێک کانی و ئاو ژیاوەتەوە دڵمان بەوە خۆشە زیاتر. وشکەساڵی نەماوە ئیتر ترسی ئەومان نەماوە کانی و ئاوەکانمان وشک بکەن سپاس بۆ خوا ئەم بارانە ئیشەڵا بە ڕەحمەت بێ و بەخۆشی بێ ئیشەڵا. ئەمڕۆ براتان ئەبێن ئێرە؟ بەڵێ. خەڵکی چۆن؟ هەر ناو سلێمانی لە ناو سلێمانی هاتین بەڵێ. لە بەهارانە جەوی دەرەوە خۆشە زیاتر لە چ کاتێکە سەردانی دەرەوەکەن لە جومعانە یاخود لە ڕۆژەکانی تریشە؟ وەڵاهی ئێمە زیاتر بە بۆنەی مەکتەب و دەوامەوە زیاتر هەر ئەکەوێتە جومعە و شەمانەوە چونکە بە بۆنەی دەوامەوە گەر دەوام هەبێ ئەچینە جومعە و شەمانەوە بەڵام ئەگەر زیاتر دەوام نەبێ ڕۆژەکانی تریش ئاساییە هەر کێشەمان نییە هەر کاتێ بۆ گونجێ. یاپراختان نێنەوە؟ نەوەڵا ئەمڕۆ ئەمڕۆ نەوەڵا من خۆم هەر نایخۆم یاپراخ. تۆ نایخۆی؟ نەوەڵا. یانی لە بەرەی ئەو پیاوانەی کە ڕقیان لە یاپراخە. ئەرە وەڵا وەڵا من هەر دوژمنم یاپراخە کە لە ماڵەوە یاپراخمان ئەبێ ئەو ڕۆژەی تر یا ئەچمە دەرەوە نانەخۆم یا شتێکی ترم بۆ حازر کەن. مانگی چەند جار لێنی؟ وەڵا هەر خۆم لێی نانێم چونکە نەوەڵا ئەگەر دایکم لێی بنێن. دەسا بە بۆنەی منەوە یاپراخ دروست ناکا. دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە هەر بە خۆشیتان بێ بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە دیمەنی کانیاوەکانی کوردستانە بە تایبەتی ناوچەی شارباژێر کە ژمارەی خواویستان بێ کە ژمارەی زۆر لەو کانیاوانە تەقیوە بۆیە هاوڵاتیان گوێ بە باران نایەن ئەیانەوێت ئەو دیمەنە لە کیس خۆیان نێن هەرچەنە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا ڕێژەی ئاوی کانیاوەکان کەمیان کردووە کە دوو ڕۆژ لەمەوبەر بە شێوەیەکی زیاتر بوون کانیاوەکان ژمارەشیان زیاتر بوو بەڵام هەندێک لە کانیاوەکان وشکیان کرد و هەندێکی دیکەشیان ڕێژەی ئاوەکەی کەم بۆتەوە بۆیە ئەمڕۆش بارانە و وەکو پێشبینەکانی کەشناسیش بۆ سبەینێ شەر بارانە بێت.